بالا خوشویستان زور جار باز لوا کرد که حسنجیگی یا خود پیمندی که لنیوان نخوشی درونی لگل نخوشی جسته و یا خود به پیچوانه و زور جار لغی نخوشی جسته یکانه و توشی کمالک حالت یا خود توشی کمالک لعنی درونی ابن با ما بستو قصه کرنی زیادل لسر ام بابتا میوانداری برایز دانیال سعدی من کرده و پسپوری تندروسی درونی دکتر بخیر بی دکتر دانیال بخیر بی دکتر مصرتا باز لوا که زور جار نخوشیکان لری درونی و ایم توشی نخوشی جسته یبین یا خود لری نخوشی جسته ی و زیاد توشی نخوشی درونی یبین بله همو نخوشی کی جسته ی سبب که هر شتی بد هو که هر شتی بد آن نخوشی دل بد آن نخوشی اسک بد آن نخوشی التهابات یک بد لشون یک معنا پیابو بد ل جگر معنا ل میزلان معنا ل گوچی ل معنا ل گوی معنا ل چاو معنا ل هر شون یک هر نخوشی کی جسته ی هبو نخوشی کیشی درونی لگلایه مثلا وکو کسی که اگر تای هبید خوی تیگه چید بیر کرد نوی تاوانه به ترکیزی تاوانه به بوشی وی وکو ای که کسی مثلا التیاباتی که بید یا ازاری که هبید هر شوی نیکه ازار خوی بو خوی کیشی درونی درسته که نخوشی درونیش درسته که و نخوشی که گوری درونی معنی پی اوترد تکچونی ازار للشی انسانا للشی کسی کانا چون که چند شوی نیکی دیاری کراو معنی لمیشکا چند شتی ماده ای که دیاری کراو معنی لمیشکا مسئولن لازار مسئولن لازار بوی بعضی کسی سیره که با حزب آزار نگا بعضی کسی زیان لحد حزب آزار کرد به حال شوی نیکی برینار بید کردواری که الله دنیا نتیک بلام لبر او هر کشی کی جستی هر نخوشی کی جستی کشی درونی لگلا و نخوشی درونی لگلا بلام مرجنی نخوشی درونی کن کشی جستی یان لگلا بید مثلا بو نمونه که کسی شیزوفرینیا هی یا کسی حالتی مانی و دا الهوس و شادی هی مثلا کسی که نخوشی خموکی هی یا قلقی هی مرجنی هست که با کشی جستی هی و مرجنی بوی ببی کشی جستی بعکس او اوانی هنی حالتی شیزوفرینیا هی یا مانی هی بعکس او لشان زور لش ساغن زور الله به پنج کس و چاری نکرد تو به یعنی آن به هزو بقوته ولی کیشی جستیان نبی بلام همو نخوشی کی جستی نخوشی دل بید نخوشی سیکان بید نخوشی برزبونوی چوری خوین بید نخوشی زخد بید نخوشی هر شتی بید شکر بید هر شتی بید همو نخوشی جستی کن کیشی ضروری هست دکتر امش که واقعا زور جار کسی پیلش بنونا نخوشی کی تایبتت هی یعنی زور جلوانی نخوشی کی آسان بی بلام دکتری کی زور اگره باوری بم دکترین یا دکتری کتر باوری بم دکترین یا دکتری کتر رکوت های دکتر کان اینیر نولای پزشکانی درونی اگر بینیر نوا هندیک لم حالتانه هی امانه چون پیست که نخوش بتوانه هم سیقی با خویه به هم سیقی شی با بزیشگاه به که اچه تلای یعنی اما شکی حالتی که ناسایی نیه که زورتنین دکتور اگر روی تنه نخوشه که بزنه او حالتی که ناسایی دو جنبه هی دو روی هی دو فرعی هی او ولامه یکی که ما فی نخوش خویه که لب دکتر برابر او دکتر لکه که ما فی خویه تی یعنی کس نتونه دست بین ترقی مثلا بیز زر بیش بین جزاره بی تاقیه برای تو چه بوله اخی سایی که دیاری کراو بوله اخی سایی اسقانه چید بوله هی دلار چید بوله هی پیست چید بوله هی جوانکاری چید اوان ما فی خویه تی بلام لیرا یک کشه من هی امام اوش اوه یه لکومالگای خومانه کشه درونی نخوشی درونی بو بستیگما يعني خلق زول لي اترسي بو بعيبة خلق زول لي اترسي يعني حزك سرطاني بي سيلي بي حزك هموشتي كي بي بس سرداني دكتور لي دارو انك وازاني عيبة بعكس هو ولاتي بيش كوتو بوقت لياس اكريت چني خلق كان سرداني دكتور لي دارو انك چني اهتمام بلاياني دارو ني خوانا استا قياسات معنى العالم بو اوي چني كومالغا بيش كوتو يكي لو قياسات زور ضروري انا كسيهم قياس يا دوما يا سيهما اوج اوه چنه اندامانی او کمالگاه سردان دکتوری درونی اکن احتمام بلانی درونی خوانن هر کمالگاه اندامکانی احتمام یعنی یا بلانی درونی خوانن او کمالگاه پیش کوتوه بلام لکمالگاه اما بداخوا خلق کان حزکن بچه بولای دکتوری جنان بچه بولای پیز بچه بولای شد خوشی لصد صد ازانی ام حالتی که هیتی درونیه نخوشی نفس جسمانی یعنی که شکل لدرونی ایتی بلام واحد زکا وای پیشان مکا جستیتی الله جستم جستم نخوشه الله دلم تاونی دل پل پلیم هیا تنگ نفسیم هیا سنم تاونیه مثلا سکم پیچی پیاد بخواه معیلم تاونیه لیشه بسی الله همون جانمیشه کولونم اوه یعنی اوکو کردواری که الله توقی سری و تا خلالوسی پی لی ببرس الله نه من جوان من جوان هیا لبرو ام حالت پیوتره حالت نفس جسمانی کان سایکوسوماتیکی پیوتره واتا کیشکل لدرونی کسکایا بلام
دەرکەوتنی کێشەکە هەر جارێ بە شێوەیەک جارێ بە دڵپەلەپەلی جارێ بە تەنگەنەفەسی جارێ بە ترسێکی زۆر جارێ بە گیاندەرزین جارێ بە پێچهاتن بە ناوسکا جارێ بە دڵەکزێ جارێ بە قەبزی جارێ بە سکچوون جارێ بە میزەچرکێ جارێ بە ئەوەی لایەنی جنسی پیاوەتی زەعیف ئەبێت و هەر جارێ بە شێوەیەک خۆی پیشانە بەس کێشەی سەرەکی کەسەکە لە ئەوایە ئەمە لایەک لە وەڵامەکە لایەکی تر لە وەڵامەکە ئەوەیە کە زۆر جار کێشەکە بەداخەوە بەداخەوە ئێڵم زۆر جار هەنێک لە دکتۆرەکان لەوانەیە دروستی کرد مەسەلەن بۆ نمونە من باسی نەخۆشێک دەکەم کە شیزۆفرینیا هەیە ئەوهامی هەیە تەوەهوماتی هەیە شت یەکە بەرچاوی شت ئەبیسێ دەنگ ئەبیسێ مەسەن یەکێ قسەی لەگەڵاکە ئەفکاری غەڵەتیە بە مێشکە مەسەلەن سەردانی دکتۆرێکی ژنانی کرەوەتێتی من سکم هەیە کچێکی گەنجە و بەبێ ئەوی شوم کردێت ئەو نەیوتو ئەم حاڵەتە حاڵەتێکی دەروونیە دوای ئەو سەردانی دکتۆری پێستی کرد دوای ئەو سەردانی دکتۆری جوانکاری کرد دوای ئەو سەردانی دکتۆری جەراحی کرد سەردانی دکتۆرێکی کرەوە توێتی وەڵا تۆزی قەڵەوە بم با لەشم دابەزی سەردانی دکتۆرێکی تری کرە بۆ حاڵەتێکی تر یعنی حسابمان کرد لە ساڵێکا شانزە ئەخیسایی گەڕاوە یەکێک لەم ئەخیساییانە نەیوتو ئەم حاڵەتی تۆ بریتێ لە تێکچوونی ئەوهامی خۆت بریتێ لە تێکچوونی باری دەروونی خۆت یعنی بۆ هیچ نەبێ بۆ کەس و کارەکەی ڕوون کاتەوە ئەو ئیشی خۆی کورد و سۆنەرێکی کورد و بڕۆستکرد نیە ئەوی کیان و توێتی ئەم مەڵەمە بەکاربێنە بۆ پێستەکەت ئەوی کیان و توێتی وەڵات خۆی کێشەکە بەس تەنها بریتی نیە لە نەخۆشەکە کێشەکە سیستمەکە بەعام یعنی ئەبێت چاند لێت ئەحالەکردنی نەخۆش نابێ بم شێوە بێت نابێ هەر کەسێک ئارزوی لەبێ هەر ئیختیساسی بچم بۆ خۆی بیبینێت یعنی هیوا هەیە بەس تەنها بۆ لای معاونتو بێچی هیوا هەیە بەس تەنها بۆ لای دکتۆری ئیختیساییەچی هیوا هەیە بەس تەنها بۆ لای دکتۆری بڵین جی پی ئەوەی جەنرڵ ئەوە ڕوا هیوا یعنی نابێ بم ئەم عەشوائیەتە ئەبێ سیستمێک وا تەنزیم بکرێت نەخۆشی فەقیر بزانێ بۆ کوێ ئەڕوا بزانێ چی ئەکات بزانێ بۆ لای کێ ئەچێت بەس تەوەی کێ ڕێکی بخات سیستەمی تەندروستی ڕێی بخرێتەوە تەندروستی ڕێی بخرێتەوە وەکو وڵاتان یعنی سیستمی فامیلی دان بردێت هەر منطقەیەک عایدی دکتۆرێ بێت ئەوان تەنزیمی کەن ئەوان بزانن بۆ کی ئەحالە ئەکەن ئەوە نەبێ نەخۆش خۆی بۆ خۆی تەوەهومێکی بێ بمێشکە بڕوا بە لای دکتۆرێک مەسەلەن بۆ نمونە یەکێک لە نەخۆشیەکان ئەویش ئەوەیە کە نەخۆشی دیسمۆرفۆفۆبیای پێوترا ئەو کەسێک کە جسمی خۆی بەناشیرین ئەزانێت مەسەن کە بەتایبەتی لە کچانان ڕوئەیە کچێکە گرتوێتی بە لوتی خۆیەوە ئەڵێ لوتن ناشیرین چەنەها ئەمەلیاتی تەجمیلی بۆ کردووە 12-13 ئەمەلیاتی بۆ کردووە هەر ئەڵێ ناشیرینە یعنی ئەمە ئەبێ یەکەم جار تەقیمی بۆ بکرێت ئەم حاڵەتە تەقیمی بکرێت دکتۆری دەروونی تەقیمی بکە بزانێ ئەم حاڵەتە فعلەن نەخۆشی دەروونی یا فعلەن نەخۆشی جەستەییە اینجا دوای ئەوە دکتۆری نەشتەرگەری جوانیەکە هێنێتە مەحکەمە خۆی هەر دیسان ئەڵێ خراپتر بووم جا بۆچی بە هەر لە ئەوڵەوە چۆن لە گرەی دەست نەخێنەدان هەر لە ئەوڵەوە ئەمە تەقیمێکی عەقڵی بۆ ئەم کەسە بکرێت ئایا ئەم حاڵەتە و چەنەها مشکلی لەوانەمان تووشە بێ بەبوونی ئەو شێوازەوە بەڵام دکتۆر لای ئێمە کێشەی ئاستی ڕۆشنبیری تاکمانیە لەبەرەوەی بۆ نمونە ئەگەر بە کەسێک بڵێ بڕۆ سەردانی پزیشکی دەروونی بکە لەوانە پێی ناخۆش بێ یاخود وا هەست بکە بە تەنها ئەو کەسانە ئەچن لە لای پزیشکی دەروونی کە بۆ نمونە بڵێن شێتن یاخود هەر شتێکن لەو جۆرانە بۆیە زۆر کار کە بە کەسێکی ئاسایی هەڵی تۆ بجۆرە لای پزیشکێکی دەروونی بە جۆرێک لە جۆرەکان یعنی حەزر لەوە کە بێتاقەتە بێ یا هەست بە شتێکە کە ئێمە چۆن بتوانین وا بکەین کە کەسانێک کە لەو حاڵەتانەیە خۆیان سەردانی پزیشکی دەروونی بکەن و قسەیان لەگەڵا بکەن کە حاڵەتەکانیان تێگەن ئەمە تا چەند پەیوەندی بە دەروونیەوە هەیە یاخود چۆن بتوان چارەسەری بکەن ئەمە چەند ڕوویەک ئەگرێتەوە یعنی یەکێک لە ڕووەکان لەوانەی ئیعلام بتوانێت ئەم ئیشە زیاتر بکات لە ئیعلامە ئاسایی بکرێتەوە لە لای خەڵکی و پیشانی خەڵکی بدرێت کە زۆر زۆر ئاسایی کە تۆ سەردانی دکتۆری دەروونی بکەی زۆر زۆر ئاسایی ئەگەر کێشەی خەوت هەبێ ئەگەر کێشەی خواردنت هەبێ ئەگەر کێشەی لاوازی سێکسی و هەبێ ئەگەر کێشەی هەر بوارێکت هەبێت هەر ڕووینێکت هەبێت ئاسایی هیچ نەبێ ئیستیشارەی پێ بکەی مەسەلەن جاری وایە لەوانەیە بەس تەنها بۆ قەزی ئەوی کە شوێک بکەم ژنێک بێنە مەسەن ئەو یعنی ئیستیشارەی پێکەی مەرجنیە تۆ کە ئەچی لە لای دکتۆری دەروونی مەسەلەن بە تەواوەتی وەکو چۆن لە حاڵەتی دەروونی تێکچوو بێ ئینجا بچیتە لای یعنی ئێمە بۆیە و ئەکەی نازانم شتەکە نەشکێت کە شتەکە شکە ئەها مەسەلەی کوردی هەیە لەبەر ئەوە ئەگەر حاڵەتەکە گەشتە ئەو پەڕی کابرا بە تەواوەتی وەزعی خراپ بوو کە بیهێنی زۆر بە ناڕەحەت چاکە بێتەوە بەس لە بیدایەتەوە کاتێک خۆی یا کە سوکارەکەی هەستی پێ ئەکەن کە ئەمە مەسەن بۆ نمونە خەوی تێکچۆ خواردنی تێکچۆ هەڵسوکەوتی تێکچۆ بیرکردنەوەی خەریکە
نوعی که لیه هاتو گرانکاری بسره هاتو آلو مرحله هاتو سردانی دکتوری درونی پیبکا زور زور باشتر اوگ لوی خوان خواست گوزه که بشکید دکتور دانیل سعدی بسپوری تندرستی درونی سپاس با آمده بانو داویل بردن که این درفته که من کم بو و بانی میانه کانی پیشتر معنی و اشالله لدرفته که این ترازیات القصه لسر امبابت اکین سپاس با آمده بانو سپاس با رنگ زنیاری کنه سی زیاتر من هم ولی سر بابت که ولی سری زور زورم هم ممنون سپاس می‌نوش سپاس بر من می‌کنه خوشی استان برگو بابت کنی امروزان پیشکش کرده تا به گیش نمان کاتی که خوش بمولکتن خواهتان لگم ارشاد